گاڵتەیەکی خۆش لەگەڵ کاندیدەکان بەزم و ڕەزمی کاندید و لیستەکان تەواو نابن و تا بێجێ و خۆشە خوڵقێنن بەس خوا هەڵناگرێت هەنێکیان ئەوە نەگوناحن پێو بەزەیەتەوە پیانە جا چونکە هیچ بەشداریەکی سیاسیان نەبووە پێشتر و ئاها هیچ ئەتەکیەتێکیشیان نییە ئیتر هەولێری وتەنی بەنێو کەوتون بەس مەگەر خۆی گەورە ڕەحمیان پێ بکات. ئەوە کاندیدێکی یەکێتی لە سلێمانی قسەیە کرد ئەیوت مێژووی 100 ساڵەی خەباتی یەکێتیەکەمان سلێمانی سەلماندوێتی ئێمەکەین هێواش باژۆبرا هێواش بەخوا نە یەکێتی 100 ساڵە و نە سلێمانیشەوە نەمناڵ باوکم تۆ یەکێتی بە ئاسەوار تێگەیشتووی دانیشە. جا لەمە خۆشتر ئەو کاندیدەی حسک بوو کە ئەیوت لە گوڵەخانەوە نەخشەیەکی نوێی سیاسی دائەنین چۆن لەکوێ گوڵەخانە لای قەیفەری ئەڵێن تیمەکەی شاسواری زیندانی چوونەتە لای مەتبعەیەک و گوتویانە کاکە ئادەی خێرا بای دەفتەرم لەم فلەکس و شتانە بۆ دروستکەن. کابرا وتوێتی ئەوە ئێوە جەماعەتەکەی و کابراهینەکە نین ئەها زیندانیەکە ئەوانیش ویان زانیوە حەبسکردنی کاکە شاسوار تەئسیری لەو مەتبعچیە کردووە و ئێستا بە هاتوو هاوار و درشمبازی باوەشیان پێ ئاکات کەچی کابرا وتوێتی ئاوەرندەی وەرنە دەرەوە 5 دەفتەری ئینتیخاباتەکەی پێشوتان لایە و بەخوا نەمدەنێ ئێستا یەک پۆستەکەم بەتان خەمە گریان. جا ئەڵێن ئەوە جەماعەتینەوەی نوێ زۆر عاتفین زوو دڵیان تەنگە بێت سەرۆکەکەیان لە زیندانە. کوڕە لەمانە خۆشتر مەسەلەی ئەو کاندیدەیە کە چوو بۆ لای کابرای یا دەرمانیەکە ئەها ئەوەی ئەڵێت مەڵێت مامۆستای زانکۆ من بە چک پەس دەبم ئیتر زۆر قسەی بۆ کردو گوتێتی مام عەبدوڕەحمان دەنگم پێ بدە ئەویش گوتێتی دەنگێکت پێ ئەیەم و ئەو تەزێنمەوە قوربان. لەمانەش خۆشتر ئەو کاندیدەی هەڵوێستا کە بە ژنەکەی کتۆ ژنەکە یان ژنە هێنم یا خۆم کاندیدەکەم بۆ ئەم ئینتخاباتە ئیتر ژنەکەشی وتوێتی کوڕە با ئەم بەڵایە لە کۆڵی خۆم کەمە و نەجاتم ببێ کاکە بڕۆ خۆ کاندیدکە. جاڵێن ئێستا ژنەکەی بەنجەکە بەریداوە و بیری کەوتۆتەوە و توێتی بەخوا ئەو نەکبەتەی مێردم دەرەچێت لەو بەغایە ژنێکی تری عەرە بهێنێت ئەها وەکو ئەو پەرلەمانتارانەی ترکە لە خولەکانی ترا کەیان ژنیانە هێنا یان سیناریۆی بازاڕیان دروستەکرد. کاکەوازم لێ بێنن بەخوا زۆرم لە دڵایە لەم کاندیدانە بەخوا بێنە بەر دەرگاکەمان دەریانەکەم ئەزانن بۆ پەستم ئەوە ناوێرم ئەو فەیسبووکە داماوەم بکەمەوە یەکسەر سەر و سەکوتی یەکێ لەم کاندیدانە دەرەکەوێت دە ئاخر ماقولە تخوا